توندوتیژی تەبعەن هەموو هەموومان ئەزانین چەند جۆری هەیە ئیتر بە هەرچی شێوازێک بێت هەر ئەچێتەوە بواری توندوتیژی تر ئایا بە قسە بێ بە جەستە ئێشانن بێ یانی بە ئازار بێ یاخود بە مەوقیف بێ بە هەرچی شێوازێک بێت هەر ئەچێتەوە بابی توندوتیژی لەم ڕۆمانە ئێمەش لێرە و لەوێ زۆر زۆر ئەیبیستین لە کەناڵەکان لە هەرچ شوێنێک بەردەوام توندوتیژی بەرامبەر ژنان زۆرە. ڕەنگە هەر بەر ژنانیش نەبێت، بەڵام ئێستا بابەتەکەمان لەسەر توندوتیژی بەرامبەر بە ژنە. بە تەئکید هونەر ئەبێت خۆی نییە، ئەبێت دەورێکی گەورەی هەبێت بۆ ئەوەی کە تەئسیر بکاتە سەر ئەوەی کە خەڵک بە شێوازێکی گشتی کە ڕۆشنبیر کات یان بەرچاوی ڕوون کاتەوە کە ژنیش وەک مرۆڤێک تەماشا بکرێ ئیتر ئایا لە ڕێگەی فلیمەوە بێ لە ڕێگەی ڕەنگ و شێوەکاریەوە بێ لە ڕێگەی شانەوە بێ لە ڕێگەی مۆسیقاوە بێ گۆرانی بێت یعنی هەموو بوارەکان بۆ ئێمە ئەو مەجالی تایە کە ئێمە بتوانین لە دەرگای هەموو ماڵەکان بدرێت لە ڕێی کەناڵەکانەوە کە هۆشیاری بدرێ بە خەڵک کە توندوتیژی لەم ڕۆمانە، لەم ڕۆی عەولەمەیە کارێکی زۆر قێزەونە، کارێکە هەموو ناخ ئەهەژێنێ. بە دڵنیایی لەسەر پرسیارەکەت بێ هونەر پێویست دەکات کاریگەری زۆری هەبێت، حەتتا لە دراماکانیشا کە پێویست دەکات ڕۆڵی ژنەکان وا پیشان بدرێت کە کەسێکی بەتوانان، بەهرەمەندن، هۆشیارن، کەواتە تۆ یان کاریگەریان هەیە لە ناو کۆمەڵگایە، یانی پێگەیەکیان هەیە لە ڕووی سیاسیەوە بێ، لە ڕووی ڕاگەیاندنەکانەوە بێ، لە هەموو بوارەکانەوە، یانی هەتا تەبابە و ئەندازیاری و هەموو بوارەکانی تریشەوە پێویستە کە ئێمە خۆمان ئیسپاتی خۆمان بکەین کە ئێمە شایەنی بەزەیی نین، شایەنی توندوتیژی نین، شایەنی ئەوەین کە ئێمەش وەکو مرۆڤێک سەیر بکرێین. بە تەئکید کاریگەری زۆر زۆری هەیە. لە ڕاستیا من کە باسی ئەکەم کاریگەری زۆرە ئەوە یەعنی وەکو شێوازە عامەکەی، بەڵام لەم ڕۆمانە کە دینارێک نییە کە هەموومان بۆ مووچەیەک ئەچین بە ئاسمانە، بە تەئکید هیچ کاریگەری نییە، هیچ پێگەیەکی نییە، لەبەرئەوەی ئەسڵەن حکوومەت موهتەم نایە بە ڕۆشنبیر و بە کولتوور و بە هەموو چمکەکانی تر، هەر بەلایەوە گرنگ نییە هەبێ نەبێت، ئەڵێ بە وەکو وەزارەتێکی زیایە سەیری وەزارەتی ڕۆشنبیری ئەکرێت، لەبەرئەوە کە ئێتە سەرەوەی کێ وەزیری ڕۆشنبیری بێ هەر حیزبێک و یا بەوی تر کەس نایەوێ هەموو ڕاکەن، لەبەرئەوەی داهاتی نییە، ئینجا نەخوازەڵا کە شوێنێک داهاتی نەبوو کەواتە پەراوێز ئەخرێت چ وەک پەروەردە چ وەک ڕۆشنبیری لە ئێستایا بە هیچ جۆرێک هەر سەردەمانێکیش کە پارەش هەبووبێ ڕۆشنبیری وەزارەتی ڕۆشنبیری هەر ئیهمال کرابێت یعنی نە کەسی شیاو دانراوە لەو جێگایە نە ئیهتیمامی پێدراوە ڕۆشنبیر گرنگیەکی پێ بدرێت وەکو کلتور سەیر بکرێت ئێستا وای لێهاتووە کە هیچ گرنگیەکی نەبێت یعنی بچووکترین داهات بۆ ئەوەی بێت کە ئێمە درامایەکمان هەیە باس لە ڕۆڵی ژن ئەکات کە ئیمڕۆ چی لێ ئەکرێت لە دوای بەختەباران و هەتا ئیمڕۆوە بۆ سێ ساڵە چێت ئێستاش یەک دەرگامان نەبینی بکرێتەوە کە بتوانین ئەو درامایە تەسویر بکرێت و بچێتە هەموو ماڵەکانەوە چونکە شانۆکار ڕەنگە هەموو کەسێ نەیە بۆ سەیری شێوەکار ڕەنگە هەموو نەچێت بەڵام فلیم و دراما دراما بە تایبەتی ئەچێت ئەچێتە هەموو ماڵێکەوە ئیتر ئاستی ئەو ماڵە تا چەند بێت ڕۆشنبیریەکەیان هەر ئەچێت خەڵکیش هەر بینەرێتی بەڵام بەداخەوە هەتا ئێستەشی لەگەڵا بێت بە هیچ جۆرێک ئێمە نەمانتوانی ئەو بریم ئەو درامایە بێنینە بەرهەم کە ئاماژە بە ڕۆڵی ژنەکە لەناو کۆمەڵگایە چۆن ئەژی. خۆ بە تەئکیدەوە نیە هەموو ڕۆژێ بیستین لێرەو لەوێ هەر ژن ئەکوژرێ ئیتر ئایا ڕووداوەکان لە پیاوە بێت ئایا ڕووداوەکە لە ژنەکان خۆیانەوە بێت تر بە هەرچ شێوازێک بێت توندوتیژەکان بەردەوام هەر ژن تیا ئەچێت یانی هەر ئەو بێتە قوربانی تاوانبار بێ هەر ئەو قوربانیە بکوژ بێ هەر ئەو قوربانیە لە ئێستاە بە تەئکید چونکە ئەگەر ئێمە چەند ساڵ هاوارەکەین بوو بە 31 ساڵ 31 هەر هاوارە کرێت کە ئیتر پێویستەکە کە ئێمە وەکو دەوڵەت بوونێ پێویستەکە بوونی ژن وەکو مرۆڤێک سیر بکرێت ئەم کوشتن و بڕینە نەبێت هەتا ئێستاش نەتوانراوە یاساکان بە شێوازێکی ڕێک و پێک پەیڕەو بکرێت لەبەرئەوەی ئەسڵەن کۆمەڵگە هەر گرنگ نەبووە بۆ حکوومەت ئیتر حکوومەتەکەمان لە هەرچ سەردەمانێکا بێت هەرچ کابینەیەکا بێت هەر هێشتا واجبی خۆی نەکردووە. هۆی هۆکارەکان زۆرن یەکێ لەوانە حەزەکانی بینەر لەوانەیە بینەر حەز لەو بابەتانە نەکات کە تۆ بێی پێی بڵێیت ئەمەیە کێشەکەی ئێمە ئەو حەزەکات چۆنی کاتەکانی بەسەر بەرێ. بە تەئکید ئەوە یەکێکە لە هۆکارە گرنگەکانی کە بینەر بە دیار چ جۆرە درامایەکەوە دانیشێت چ جۆرە فلیمێکی ئەوێت. ئمڕۆی ئمڕۆی بینەرمان لەبەرئەوەی ئەمنە هیلاکین ئەمنە ڕاکە ڕاک و ئەم کێشەی سیاسی و حیزبی و ڕاکە ڕاکی ئاو و کارەبا و بە نەوت و ئەم شتانە لە ئارایە تا ئێستا مشتانە حل نابێت تر بینەرەکە ئەونەی بە شوێن ئیشە ئەگەڕێ بچێت تەعین نابێ کێ تەخەڕوجەکە و کێ خوێنێ ئەونە هیلاکە ئیتر ناچێ بە شوێن ئەوانەیە بگەڕێت کە هێشتا تۆش پێی بڵێ کاکە وەڵا ئیترە بێ ئاوا بیرکەیتەوە ئاوا بێ چاوکەیتەوە یعنی هێشتا ئێمە ڕۆشنگەراییەک بخەینە بەردەمی بڵێن چۆنی بژی ئەبێ ڕێزم بگیری لە کاتێکە کەسەکان کە هەموو لە دەرەوە هیلاکن یانە ماڵەوە پێویستە کات هەوایەکی باشتر هەڵمژرێ ئەمەش لە ڕێگەی ئەوەیە ڕەنگە بە خۆ بەتاڵکردنەوە بە کەسێکی بەرامبەری بێ. یاخود لە ڕێگەی دراماکانەوە یان فلیمەکانەوە کە پیشانەدرێ و حەزی لەوەیە ئێستا بە زیاتر ئەگەر ئەکشن بێ هەموو دانیشن بە دیارەوە ئەگەر پێکەنین و کۆمیدی بێ هەموو زیاتر ئەوانەیانەوێ لەبەرەوەی چیمان نەقسە چیمان کەم کورتیمان لە چیا هەیە زیاتر خەڵکەکە ئەوەی ئەوێ هەندێ جاریش پێی خۆش نییە تۆکو نەسیحەتکەرێک بی بۆی بڵێ ئاوا بیرکەرەوە ئاوا بژی ئاوا ڕێزم بگرە ئاوا مەکانم بەرێ ئەوەش هۆکارێکی ترە کە ئەمەی پێ خۆش نییە ئەو خۆی بە پیاوە زانێت کەواتە گەورەکانە بێ لای ئەو بێ بە تەکیید ئەم باوک سالاریە لە هەموو شوێنەکان بەردەوام هەیە بینەرمانە خۆی زۆر حەزی لێ ناکا منیش بۆ ئەوەی دراماکەم سەرف بکرێ پارەیەکی یا داهاتێکم بۆ سەرف بکرێ حکوومەت ئەوەی منی پێخۆش نییە بابەتەکەی منی پێخۆش نییە ئەڵێ بڕۆ بیگۆڕە بە بابەتێکی کۆمیدی بابەتێک کە بینەر مەشغوڵکە ئیتر واز لە شتی تر نەهێنێتەوە بە تەکیید ئەمانەی ئێمە هەوڵی بۆ ئەین ئەوەی ئێمە ئەمانەوێ بوونی خۆمانی تیا بسەلمێنین وای دابنین کە منی ڕۆشنبیر ڕەنگە لە تۆ لە تۆ تواناتر بم ئەو ئەوەی پێ خۆش نییە من دەرکەوم بە تاکید ئەو ڕێگرە بێ بە تاکید کە هیچ هیچ شتێکی بۆ نەکات کە هیچ دەستگیرۆیەک نەکرێت چونکە هەموو بەرهەمێک کە بێتە ئەوەی کە زۆرترین بینەر ببینێ تر هەموو چەمکە هونەریەکان ئەڵێم پێویستی بە داهاتە ئەویش هەر باسی هەرچێکی لەگەڵەکەی باسی پارەی لامەکە هەر ڕێک بە ئێمە لە وەزارەتی ڕۆشنبیری بەشی شانۆ داوامەکەم ڕێک ئەومان پێڵێن ڕێک ئەومان پێڵێن کەواتە خۆی خۆی حکوومەت ئەوەی پێ خۆش نییە بێت پارەیە سەرف کات لە پێناو هۆشیارکردنەوەی میلەتە ئەوە ئەوێ بە هەر شێوەیەک بێ میلەت بە شتی ترەوە مەژۆڵکە پێشەوەی بڵێم موچە حەدەسێ دروست دەکەن لە ناو کۆمەڵگایە تر هەمومانی پێوە سەرقاڵەکەن بۆی تۆزێ مەشغوڵ بین و دوورکەوینەوە لە سەرەوەی کە داوای مافەکانی خۆمان کەین کە ئەوەش خۆی یە جۆرێکی ترە لە توندوتیژی بەرامبەر کە موچەخۆرانی تر بە ژن و پیاوە بەرامبەری ئەکرێ لەمڕۆیە منێک کە سێ مانگ چوار مانگ وا بوو پێمان نایە چوار مانگەوە من معاشم وەرنەگرتبێ بە تەکیدەوەش جۆرێکی ترە لە توندوتیژی ئەی من بەچی بژیم چونکە هەموو جارێ مەسەلێکمان هەیە کە ئەڵێ کاسەی پڕ ئاشتی ماڵە هەموو جارێت جۆرێکی تر لەوەیە پیاوەکە کە ئیشی دەست ناکەوێت کە پارەی نییە کە پێویستەکان ناتوانێت دابینکە خۆی بە من بەتاڵەکاتەوە بە تەکیید کێشەی ماڵەکان زۆربەی لەسەر ئەوانەیە، کەواتە هۆکارەکەی حکوومەت جارێکی تریش سەرباری هەموو ئەو کێشانەی تر کە هەیە، ئەویش جۆرێکی تر لە توندوتیژیمان بەرامبەر ئەکات. لە ڕاستیا من پێچەوانەیم قسەی تۆ. ئێستا بۆیان سەلمانین، بۆیان سەلمانین کە هونەر زیایە، بۆیان سەلمانی هونەر گرنگ نییە. ئەتوانم پێت بڵێم لەگەڵ ڕێزم بۆ هەموو هونەرمەندانی هاوڕێم و ئەوانەی کە بەتوانانم و خاوەن ئەزموونەکان ئەوانەی پێشینەمان و ڕابەرەکانمان ڕێزم بۆ هەر هەموویان هەیە بەڵام سەخیفترین کۆمەڵگای ئێستا هونەرمەندە لەبەرەوە هەرچیە بکەین کاریگەری نییە بە هیچ جۆرێک ئەو تا ئێمە چەند مانگە لە ماڵەوە مانمان گرتووە هەر بەلای گرنگ نییە ڕۆشنبیری دەوامەکە دەوام ناکە هیچ کێشەی نییە بەڵام تەندروستی گرنگ بوو پەروەردە گرنگە با بەس هاتوچۆ مرور دەوام نەکا بزانە چی ئەقەومێ با بەس کارەبا نەبێت چی ئەقەومێ بەڵام ئەو ئەو پێگانە پێویست دەکات هین بکرێت ئێمە ڕۆشنبیر هەتا ئێوارە هەڵوێست وەرگرین هیچ کاریگەری نییە لەبەرەوەی کەس بە گوێمان ناکە ئەسڵەن سەخیفترین پێگەین لە کۆمەڵگاکەیە لەبەرەوەی حکوومەتەکەمان نایەوێ نایەوێ هونەرمەند چیە من ئەچمە دەرەوە ئا ئیشارەتێکم فڵان کەسی تەواو هەر ئەونە ئەونەم چنیوەتەوە. ئێمە تەمەنێکمان لەو ئیشانە گرت، تەمەنێکە من هاوارەکەم، تەمەن نە هەر من، هەموو هاوەڵەکانی منیش، هەموو ئەو ژنانەی تر کە لەگەڵمان چەندین ئیشمان هەیە، چەندین ئەتوانم بڵێن زۆرترینی ئیشەکانمان هەمووی پەیامی ئەوەیە کە پێویستەکە ژن وەکو بوونەوەرێک سەیری بکرێت، وەکو کەسێکی تر، وەکو بەرامبەرەکەت لەگەڵ تۆیا بێ. ڕاستە سەچوونەتە هەموو شوێنێکەوە گۆڕانکاری هەیە، ڕاست کە ئەندام پەرلەمانمان هەیە، ڕاستە دوکاندارمان هەیە، هەموو ئەمانە ژنن کە پێشتر نەبوو، ساق تەکسیمان هەیە ژنە. بەڵام بە تەنیا بە مەحل نەبوو. من بە چێ چێ سایەق تەکسیەک ژنە پیاوێ سەرکەوێت و سوکایەتی پێ بکا. کەواتە هێشتا مێشکەکان نەگەیشتوونەتە ئەو ئاستەی کە بالفعل سوکایەتی بە ژن کاریگەری هەیە بۆ سەر حەتا پەروەردەی منداڵیش. لە ئێستایا یانی منداڵەکانمان ئێمە گەورەترین کێشەن. یانی تر کچ بێ مناڵەکانمان یاخود کوڕ بێ گەورەترین کێشەمان ئێستا ئێمە مناڵە هەر باوکێک ئازاری دایکەکایە مناڵێکی خراپ پەروەردە ئەبێ لە بەردەمیا بە تەئکید کاریگەریی زۆر زۆرە بەڵام ئێمە هێشتا هەر هەستی پێ ناکەین یاخود با بڵێن ئەمنەی تر تووشی هین بووین تووشێکی تووشی ئەوە بووین کە هەموو شتەکانی ترە بێت گرنگی پێ نەدرێ هەمووی وەلاوە ئەنرێ گرنگ نیە ئیتر نایکا بە کێشەی ئەسڵا حکوومەت ئەمانە ناکا بە کێشەی خۆی هەر خاوەنی نییە خۆی ناکا بە خاوەنی ئەم شتانە کە پێویستە کە ئەمە کێشەی ئەو بێ بەخۆ یاخود بە کورتیەکەی بڵێن ئەوەی ئەوەی بەلایەوە گرنگ نەبێ خەڵکە میلەتە ئیتر تۆ چۆنەژی کەیفی خۆتە ئێمە لە چاوسووری خۆمانە ماوینەتەوە لە عینادی خۆمانە ماوینەتەوە چەندین جار چەندین جار ئێمە بەر هەڕەشە کەوتوین ئێمە تەمەنمان تێپەڕیوە 55 ساڵە تەمەنمە من لە تەمەنی 16 ساڵیەوە خەریکی هونەرین هیچ هونەرێکم نییە من ئەوەی هانی پیاومان نابێت کە ئەبێت تۆ توندوتیژ بی هەمووی دژی ئەوەیە بەلایەنی کەمەوە بەس خەڵاتەکانم 32 خەڵاتە زۆرینەی لەسەر ئەم ئیشانەیە من گروپی لەیزینم دانا بۆ سەمای بالێ کە خەرەتر خەرە خرە با بڵین خەتەرترین هونەرە لە ئێستایا کە چۆنە من بە کۆنترین هونەرەکانە ژمارەکرێ بەڵام هەتا ئێستاش قبوڵ نەکرا هەتا ئێستاش من هەر هێشتا ئیهاناکرین هەر تهدید دەکرین ئەم هەموو لە دەرگایانەمان نا ئێستاش حزبێ نەهاتە دەنگ ئێستاش حزبێ نەهات لەبەرەوەی بەلایە گرنگ نییە بەڵام کە میوانێکی ئەجنەبی یەت ڕێکەم دەرگا لە دەرگایان بێت خۆیانی پێوە شانازی کەن یان لە دەرگاکەی منیان ئێمە غایە دەڕەجە ئێشێنراوین لەبەرئەوەی بەس حەزەکانی خۆیانمان پێ دابین ئەکەن بە هیچ جۆرێ لە خەمی میللەتا نین ئینجا هونەر چیە ئینجا کلتور چیە ئەگەر کلتور گرنگ بوایە بە تەئکید شاری سلێمانی کە پێی وترێ پایتەخت لەو کاتەوەی ئەو ناوەی لێ نرا ئینجا زەوت کرا لێی ئەبوایە خاوەنی چەندین مۆزەخانەی گەورە بوونایە بەڵام هەتا ئێستا ئێمە بیرەکەینەوە کە بیانیۆگێت تۆ بڵێی کوێی هەبێ بچین پیشانی بەین هەر بە تەنیا منە سوورەکە ئەوەی بەلای گرنگ نەبێ ئەسڵەن هونەرە بوون و نەبوونی ئەسڵەن ئێمە چەندین جار نمونەمان هەیە کە کەسی مەسئول هاتۆتە ناو ئیشەکانمانەوە گرەویان کردووە لەگەڵ ئەوانەی تەنیشتیا ئەم پارە 100 هەزارەیە بەو بەس پێی بڵێ و باسی چیەکە ئەوەڵێ من 500 دەیمە بەس پرسیارم لێ مەکە ئەمە بۆ خۆی کاریسەیە کە ئەسڵەن هونەر لای ئەوان گرنگ نییە کە ئەسڵەن بۆ ئەوان وەکو ڕۆشنبیریەک سەیری ناکەن وەکو چاوکردنەوەیەکی بینەر سەیری ناکەن یان کۆمەڵگا وەکو ڕووناکبیریەک لە بەردەمی کۆمەڵگایانە بە کورتی با بڵێین ئەوان نایانەوێ میللەت هۆشیار بێ. لە ئێستای ئێمەیە خۆی وەکو یاساکە بێت کاریگەری زۆر زۆر بێت دەرەجە یەک بۆ هەموو ماڵێ بۆ هەموو تاکێک لەم کۆمەڵگایە پێویستە کات هونەر بێت بە شێوازە یاسایەکەی بەڵام لە ئێمەی ئیمڕۆیە کە ئیمڕۆ بەدەست ئەم حکوومەتانەوە ئەم سیاست و حیزبی و شەڕە حیزبایەتیەوە بەتەکیت هیچ کاریگەری نییە سوکترین پێگەش.